سلطان لبید میلرانی برزی کورسان یوزدا القی شینوی پانوراما با ایوی برز گیشتینو تهوری امشومان سوی پیوندیکانی هرم و عراقه بو مبسته لستودی کورسان یوزدا سنیمانی میانداری هر یک لبرزان انور حسین اندامی مکتبی راگیندنی شیطین اجتماعی کردوسان که اگنور بخیر بی روها ما مصاب بهروس علی برای وبری رادوی گران بخیر بی که اگنور روز لستودی کانشمن لشاری هولی روها میوانداری مامستا ارام نجمدین کادری پارتی دیموکراتی کردستان و مامستا زنکو من کردوها مامستا ارام جنابیشتان بخیر بین با استودیوی کورسان نیوز در شهری هولیر کگ انور سرتا اگر لجناب تو دست پی بکین اگر خوند نویگ و حلسنگاندین بکین با سوی پیواندیکانی هرمی کردستان با تایبتی بدر و لسال رابردودا چون دی خوندی تو؟ زور سپاس ولی راستی ال 2003 و تاگا به استا سالی رابردو خرابترین تو این خرابترین پلی پیوندیکانی نیوان هریم و بغداد تو مرب کن و هیچ کات پیوندیکانی آن ده خراب نبود ل سردم یکل دوای کانی دوای رو خال بته بته ل کابین یکل دوای کانی رو خانی باس بوی متصوری من آوانا اگر بگریم بدوای فاکتور و هوکارکانی چی هوکارگلی زوریه هوکاری که بریتیل هوکاری حزبی هوکاری سیاسی و هوکاری آبوري و دخالتی ولاتانی منطقه کج جمسرگیری و ململانی هزا سیاسی کان همو آوانا رولی سلبیان هبو بتصوری من بابوچونی من خلل کان لو کاتو دس پیکا کا پیوندی کانی هریم و بغدا یا بابلم هولیر و بغا گشت آستی کا لسرده مالکی بودجه هرمی کردستانی بری و پیش اوش کشکان بریتی بوله کشی نود لنیوان هرم و بغدا که نتوان را ریخوت نیخی لسر بکره و هر دولا لسری کوک بن او پیوندیان لوکاتو تا اگه با منگی را بردوی سردانکی وفدی چیت نشتیمانی کردستان لو پر خلاپی ابو بلام سردانکی وفدی چیت نشتیمانی کردستان کاریگری زور ایجابی هم بود نمونه تن همون فراکسیون کانی هزا سیاسی شیعه و سنی کان ریکو تو بین که بودجه هریم کردستان لب بودجه سالی 2016 بکریت لصتا سینزا لکاتی که لصتا حفظ تسبید بود کو بینی من بود نه ریکو تن که لسر ملفی نو جاری کتر لدوای سری سال و قصب کن او هنگاوی کسی دیبو و بو آسایی کنوی پیوندی کانیان ل هجده مانگ هجده مانگ را بردو یعنی هجده مانگا برایس عبادی نویندری خوی فالح فیاضی نردوت اللای برایس برزانی با هولیر بلان با لمیدیا کن او مانگست بگو من لمیدیا کن نبین را یا نبیس را بلان با چونی من هنگاوی که باش بو که عبادی نویتی بو آنه بو نمونه اوانه هموی بتصوری من کاریگری پوزاتیفی هبو و زایده نوی که شر داعش و مسئله قیرانی دابزین نرخی نو تو قیرانی آبوری خودی عراقش پیوی گیرو ده بوا بلا هم لهمان که تا واقعیتی که ایما یشتا لناو سیستمی که سیاسی ناو جغرافیایی که ناوی عراق و لیما لناو سیستمی که سیاسی این که فدرالا و ایما تا استا بشه کن لعراق راست ایما پیوندی آبوری کان من ضعیف بوا بلا هم چونی من ام یک دو سالی را بردو هم با حکومت هریم کرسان هم با بغاش در کود که خرابی ام پیوندیانه کاریگری سلبی زورتره و اتوانه کاریگری نگتیف دانه لسر روش سیاسی آبوري کوملایتی پیوندی دیپلماسی و پیوندی ناوچیکانیش هم لسر هریم هم لسر بغدا اوی که لیره حکومتی هریم توشی قیرانی دارایی بوا لبغداش حساب و نخری که چند بریاری در کن سبارت با موچه فرمان بران و کم کرنو و تقشف و وانا ولی لایک تیش هوا بانم نه داعش راسته بشه لی از اون یکم پشتیوانی کن بلام هدفی سره کی چنه با دجمنی گلی کرده و چنه با تیکش کندنی از مونی هریم کرسانات و اواندش با گرتنی شوینه پیروزکان و با گرتنی بغدا هات و لبرا ایم لکاتی که گرفتی که سره کی لنیوان منده هیه لبرا او گرفتانش که لدر او روی تیه کن با چون من گرفتی هاو بشن لنیوان هریم و بغدا بایا یو ادارم ام سردانی وفدگی یکی تین اجتماعی کرسان بداخل که دعوی کرابو لعاستی بالا بزودنای گوران و پارتی دیموکراتی کرسانیش باش داری بکن هیچیان آمده نبون لسر استی بالا وفد بنیر یه دیاره پارتی دیموکراتی کرسان بوی خرابی پیوند یکانی بغدا دعوی کرده بو یا خود لحریم او دعوی نه خیر لعنی شیطین اجتماعی کرسان و بوی او وفد وفده چی حزبی متکامل به هم پارتی دیموکراتی کرسان هم بزودنای گوران وفده چی بالا بنیرن و داخل اوان هر یکان به هوکار یک پارتی دیموکراتی کرسان و کوتن بوی پیوندی خرابی پیوندی کانی لگال بغدا بزودنای گورانی بوی که هند یکی شو گرفتی خوان تنها سرکی فراکسیونکانی لبغدا باش داری بشه لو دانشنانی کرد
بکە بۆ چونی من ئەمە وا باش بووکەوە دیباڵی هەمی یانی تیابێ باشتر لە قسەکان ئاماژت بۆدا کە لە ڕابردووە پەیوەندی هەرێمی کوردستان بە دەرەوە پەیوەندی حیزبی بۆ لەسەر تاک حیزبی بۆ خۆم پەیوەندی دوایش کە ئاماژەی پێدەی کە یەکێتی نیشتبانی کوردستان لەگەڵ بەغدا کردوێتی و بەرەنجامی باشی هەبووە ئەمەژەر حیزبی نەبوو ئەخر جا ئەگەر ئەم پەیوەندی حیزبیانە پەیوەندی حیزبی بێ یا حکومی بێ یا شەخسیش بێ ئەگەر بە ئاراستەی پۆزیتیڤ بێ لە قازانجی بەرژەوەندی هەردوو لاوێ بۆ چونی کاریی ئاسایە بەداخەوە سەرەتای تێکچوونی پەیوەندیەکانی نێوان بەغدا و هەولێر پەیوەندی هەبوو بە تێکچوونی پەیوەندیەکانی نێوان پارتی دیموکراتی کوردستان و بەغداوە ئەمە هۆکارە ئەمە هۆکاری خراپ بوو هەر بوویە دیارەکە وەفدی پارتی دیموکراتی کوردستان بەشداری ئەوە سەردانی نەکرد تەنها وەفدەکەی یەکێتی نیشتمانی کوردستان کاک مەلا بەختیار کاک عومەر فەتاح و کاک سەعدی بوون بۆیە ئەگەر ئەو وەفدە متەکاملتر بوو یا باشتر بوو ئەوە دیوێکی تریشەیە لە عێراقە کاکە ڕێ واقعیەتی سیاسی عێراق زۆر جار پەیوەندیە حکومیەکان لاوازە یعنی وابەستگیە بە پەیوەندیە حیزبیەکانەوە یعنی دیقەت بە لەگەڵەوە شاکە بۆ نمونە لە هەرێمی کوردستان بە بۆچوونی من گرفتێک هەیە گرفتەکە وابەستگی هەیە بە پەیوەندی کورد دابەشبوونی ئاستی سیاسی و دیبلۆماسی پەیوەندی کورد لەگەڵ حکومەتی عێراق لە حکومەتی عێراق ئێستا شیعەکان باڵا دەسن ئەگەر چ لە ڕووی نفوذ و دانیشتوانەوە و چ لە ڕووی هەیمنەی سیاسی و چ لە شکاریگەری کۆماری ئیسلامی ئێران بەداخەوە پارتی دیموکراتی کوردستان لە سەرەتای پەیوەندیەکانی لە دو سێ ساڵی ڕابردوودا پەیوەندیەکانی لەگەڵ حکومەتی بەغا بە ئاراستەیەک ڕۆی کە پەیوەندیەکانی ڕەنگدانەوەی بوو بە هۆکاری خراپی ڕەنگدانەوەی پەیوەندیەکانی نێوان کورد و شیعە کە لە کاتێکدا ئێمە پەیوەندیەکانمان زۆر باش بوو بە پێچەوانەوە پەیوەندیەکانی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ هێزە سونیەکان زۆرتر بوو کە هێزە سونیەکان لە حکومەتی عێراقا پێگە و هەژمون و کاریگەریان زۆر زائیفە و لە هەمان کاتە ئەم هێزانەی کە ئێستا بۆ نمونە لە ناوچەکانی ژێردەسەڵاتی پارتی دیموکراتی کوردستان یا بابڵێن پەیوەندیە ئێتنتۆڵی پارتی دیموکراتی کوردستان ئەمانە تەنانە لەلایەن دانیشتوانی ناوچە سونی نشینەکانیشەوەی ئەتیباریان نییە و بە تایبەتی لە دوای هاتنی داعش پێیان وا بۆ مان ناتوان نوێنەرایەتی گەلی سونە بکەن بە پێچەوانەوە یەکێتی نیشتیمانی کوردستان بەو پێی کە پەیوەندیەکانی باش بۆ لەگەڵ هەم لەگەڵ حکومەتی عێراق هەم لەگەڵ شیعەکان کە شیعەکان ئەکسەریەتن ئەم سەردانە بینیمان وەفدی یەکێتی هەموو لایەنە شیعەکانی بینیوە لەو پەڕی لیبرالیانە بۆم پەڕی رادیکال لەو پەڕی متەتەڕیفیانەوە بۆ پەڕی نەرمونیان و ئەوەش هۆکاری ئەوە بودجێی لە سەدا هەفدەوە خۆی پێڵنەوە باشە مامسا ئارام نەجمەدین وەک کادری پارتی دیموکراتی کوردستان کە لە سودیۆکانمان لە شاری هەولێر لەگەڵمانی ئەمەوە لە جەنابتان پرسم لە ماوەی ڕابردوودا هەرێمی کوردستان کاتێک کە پەیوەندیەکانی لەگەڵ دەرەوەی خۆیدا ڕێخستووە توانیوێتی هاوسەنگی لەو پەیوەندیانەدا پەیڕەو بکا یاخود نا ئەگەر نەیتوانیوە بۆ ئێمە لە سەرەتادا دەبێت ئەمە ئاماژە بەوە بکەین کە هەرێمی کوردستان بەشێکە لە دەوڵەتی عراقی فیدرال بە جوێرەی دەستوری هەمیشە عراق بۆ ساڵی 2005 بۆیە هەر هەڵسوکەوتێک کە دەکرێت لە نێوان حکومەتی مەرکەزی لەگەڵ هەرێمەکان لەگەڵ پارێزگاکان دەبێت لەسەر ئەساسێکی حکومەتی ئیتحادی بێت و لە هەمان کاتیشدا ئەو هەڵسوکەوتەی کە هەرێمەکان یاخود پارێزگاکان لەگەڵ حکومەتی مەرکەزی دەکەن بە هەمان شێوە دەبێت لە چوارچێوەی حکومەتێکی مەرکەزی بێت هەر لە ساڵی 2003 گەلی کوردستان و سەرکردایەتی سیاسی کوردستان زۆر بەجددی لە وڵاتی عراق بەشداری بنیاتنانەوەی ئەم وڵاتەی کردووە لە هەموو بوارەکاندا و هەوڵی داوە پەیوەندیەکی باش لەگەڵ لە چوارچێوەی یاسا و لە چوارچێوەی بنەماکانی دەستوری لەگەڵ حکومەتی مەرکەزی جێبەجێ بکات بەڵام ئەوەی کە وای کردووە هەرێم یاخود ئێستا کێشە لە نێوان هەرێم و حکومەتی مەرکەزی دروست ببێت ئەوە بە بۆچوونی ئێمە حکومەتی مەرکەزی بووە کە نەیتوانیە وەکو هەرێمێک تەعامل لەگەڵ هەرێمی کوردستان بکات بەڵکو ویستویەتی وەکو هەرێمێکی لاواز یاخود چۆن هەڵسوکەوت لەگەڵ پارێزگایەکی لاوازی عراقی ئەکات بەو شێوەیەش هەڵسوکەوت لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان بکات و لێرە دا پەیوەندیەکان یاخود ئەو تەنسیقی کە هەیە لە ساڵی 2003 تاوەکو ئێستا لەگەڵ حکومەتی مەرکەزی لەسەر ئەساسێکی حکومی بووە لەسەر ئەساسێکی حیزبی نەبووە بەڵام کێشەکە لەوەدایە ئەوەی کە ئێستا
لا سردمی ابراهیم زعفری و دواتریش نوری مالکی و استاج برز عبادی آوانی او عقلیتی که است حکم عراق دکات لقرار دان دا لزور لبوارکانه و بتایبتی لسونیتی هر سوکوت کردن و تعامل کردن لقل هریمی کردستان دا سربخونین اما نابد او من لبیر بسید بپی معلومات کن لوکاتی که عبادی کندیدی او بوا ببید با سرک وزیرانی عراق پالا پستوی لسر او بوا که یک مرزکان او بو نابد برامبر به حکومتی هرمی کردستان نربی بنویند با تایبتی لمسله موازنه و ناردنی بلن موسی فرمان بران و لعن پیوندی دارکانی هرمی کردستان بایا سررای اوی که حکومتی ناوندی استا بدست چندیم که شو دنالنید بلام لهمان کاتیش دا هر سوره لسر اوی که دبیت وکو حریم چی لاواز حلسو کوت لگل حکومتی حریمی کردستان بکات اماش للاین حکومتی حریمی کردستان و مرفوزه لبر اوی برجواندی کانی ایما وکو حکومتی حریمی کردستان لوا دا خوی نابینه تا وکی ایما بوشوی تعامل لگل حکومتی مرکزی بکینو و با آرزوی خویانو بعقلیتی چی مالکیانه بیانوید مرزکانی خوان لسر ایمده بسپینن بویا وکو حزب پارتی دیموکراتی کردستان کشی لگل احزابکانی عراقی دانیا تنها لرابردو ایمه کشی من لگل خودی مالکی هب و وکو سرک وزیران عراق و لگل سن کسایتی که تر لحزابکانی عراقی اوانش بپنزی دست و دجمه درن اوی تر حکومتی هرمی کردستان هولی داو تاوکو استابشوی چی منظم زم پیوندیکانی لگل ولاتانی دراوسی و لگل ولاتانی اروپی و لگل ولاتانی گتوکانی امریکا و لگل ولاتانی خلیج بشوی چی بردوامو و رکوپیک هولی داو پیوندیکانی خوی پرپی بداد بله. و بداخوش اما دبی هول بدین لدهاتو دا زیاتر نیو مالی کرد رگ بخین بطایبتی سپاس بخوا و سپاس بو لعن پیوندی داره کن به تایبتی احزاب سیاسی کن اما زور با بلند با حوله چی زدیه و با هیز و روبروی تیرورستانی داعش بوینه و زور با یک گرتوی و توانی من او مترسیانی روبروی هرمی کردستان بوینه و بیان پیارزین پیوسته اما به همان شوش حول بدین با یک آراسته لسواسیوی حکومتی چی هرمی کردستان دا پیوندی کن من لگل حکومتی مرکزی دا و پیوندی کن من لگل ولاتانی دراوسیش دا وکو یک برایو بینو و کشش لودانیه اما دستخوشی لهمو لعنک دکین دستخوشی لهمو احزابی چی کردستانی و احزابی عراقی دکین و دستخوشی لهمو کسایی بله دکین که بزدی هول بداد بو اوی پیوندکانی حکومتی هرم لگل بغدال استی چی زور باش دابید بلا من دوباره دیلی موا حکومتی هرمی کردستان لرابردوش و استاشی آماده بوفد برواتا بغدا بلام اگر بیتو اراده چی زدی لعن بغدا هبید بو چار سر کردنی او قیرانانی که هی لنوان بغدا و حکومت زور باشه که اگبروس علی اگر لجناب پرسم دیاره بگمان وکو کاک انوار و وکو ماموسا عرام نزمدین اما جان پیدا یعنی پیوندکانی حریمی کردستان لرابردو دا لگل بغدا دیاره هند یک جار پیوندی حزبی و هند یک جار پیوندی لسر استی حکومت يعني بريوت شو كيسي بيوندكاني دروي هريم اتوين بلين لاستادا ولا رابردو دا شلون اداره دراو حلبتای دیاری که تو این بلین لواز دروا، هوکار کشی با وگر تو بلین تاسا کرد یک رای موحدی نیا، بود یاری کردی تنها دوچم نکه یک رای موحدی نیا، یک بوشون یک گرتونیا، بود یاری کردی دوست نه همش گرنگتر مؤسسه کی رخ رایی نشتیمانی نیا بوی پیوندی دیپلماسی رخال تو داشت لگال عراق بیت شگل ولاتانی دورو بر بیت شگل ولاتانی عالمی جبه. بکو همش تکانیترم که شگانیتر به حزبی کروا اما بینن که ناوچکش هریمی کردستان باگراوندی که هبو لوم الملانیه تا استا تجاوزی من الملانی حزبکانی نکردوا و دوای اوی که اما ماوی که زورا متعبتی لدوی روخانی رجمی بعض دوای اوی که کرد جاری کتر بجوارک لجوارک ناو مالی خود رک خستوا و که به هاو بشی بش داری کرد لدروز بونوی عراقی نوی دوای رجم بلان بداخوا ابینی تا استا هیلی که گشتی نیا با دروز کردنی یعن با بدنیدنانی پیوندکانی دروی خوی هر و هیله چی گشتی نیا بود دارش نی سیاست چی گشتی حتی بلند هیله چی گشتی نیا بود دارش نی استراتژی که یک گرتو که چون تعامل لگال لعنه کنی دروی خوب که
من چه هوکاره و چه وای کردو کم هیلانه نبید و کجا نبود؟ گمان نمی با سرکرداتی سیاسی کرد که بر پرسیه کما هر وها سرکرداتی سیاسی کرد همون لعنه کن همون لعنه کن بله بدیاری کرایی او کاتا تو آنیم بلند که یکی تیش مانی کردستان و پارتی دموکراتی کردستان که او کاتا بسنوی گوران لنا یکی تیش مانی کردستان بود تا پیش دروز بودن بسنوی گوران ولی دوای اوی که بسنوی گوران لی یکی تیش مانی کردستان جابو بوده روش که برای او چه نظامی دو حزبی برای نظامی سه حزبی برای بلام تاسه برجسته نبود استش دیاره مثلا اتوان بلین بلام خو اگر ماوی سالی را بردو دائما باس بین که پیوندی کانی هریم لگل بغداد چه استک ده بود او لعنانی که ماجد پیدایشیتی و پارتی که توانی و نوان روب جیرن ل برس کرنوی استی او پیوندیانه یا خود به شویشی دیکه اخو گورانی لیستاد ل بغداد ل پارلمان و ل حکومت دابونی هه دوری او چی بود؟ دوری او تنها تواملن چارچوی پارلمانه بلام لأستی هرمی کردستان مثلا اوکی پیوتری مثلا ملفی نوت لدست گرانانی زور بین فوازات کن لسر نوتل یعنی زور بی خلافه کنی ایما لگل حکومتی اتحادی لسر چی؟ لسر نوتو لسر پیش مرگیه لسر دارایی امسی ملفه امسی کیسه هیچی لای بسنوی گرانی لای دستال دارکانی هرمی کردستانه و بداخوه یعنی اگر ایما حسنگانن بو پیوندکانی نیوان حکومتی اتحادی و هریم کردستان که ابینین همیشه خاله هاو باشه کارمان زور زورترن لخاله جاواز کامان بلام وکو آمرجان پیکر بهوی اوی که مثلا لانجامی نبونی ام یک گرتوا ام یک گرتویه بو پی بو عراسه کردنی پیوندی کان لادانی لانک لانه کان با عراسه کتر و لادانی لانی کتر با عراسه کتر وای کرد و دواجار لانه لواز کان خاله لواز خاله جاواز کامان زالتر بن بسر خاله هاو باشه کان که بدوای خویدا ام همون هامتی هنا و من برای من تاسش ایم اگر باز د دوجمنی ناو چکب کن که داعش اونی که کرد پیوندی لقلب غاب بسته و بته هاو پیمانی راست و خوی حکمتی بغداد چک دولیان بغداد اعتراف بیکر اوترا لچاوریم کردستان باش شوی ام توانین برنگاری داعش بینو نقل وی که ما پش ل بغداد کن و پنابو دولتی تربرین که او دولتانه می اجندای تریانه یعنی لونه مثلا برمونا نتوانیم پیش بینی کن بخوانی نوا و تموم جایی هبه لپیش بینی دوای پیوند کن که ام حالتانه چی بسیار؟ خالا لوازانی که تو بسیار کل ل نیوان ل این کن لهرمی کردستان با پیوندی بستن لگل بغداد. اما این کرد و که بغداد او هلب خوازد او با او ما بستونی ازی که خود دیوید پیوندی لگل هریم گریب ده. اما اگر بین سری لدوان کانی آم کن زیاتر آم برای ریزور به هزانه و ای که او پیوند کن لگل هریمی کردستان تک ده و براسی ملفی نود. یعنی ملفی نود باشی و یا که لا خارج سياق قانوني دولي كحكومة العراق تاسا قانوني بقى قانون دولي أخوي بو هيستر برشتي نوت كا بلام إما أبينين مجازة فكردن بسياسة نوتا وإستفزاز كردن حكومة العراق إلى الآن يعني شي جاري كرا ولا سركي شكانيتر أما واكا أو نيتر حكومة ناوند هانم دا بوي كوا بيوندي كارمان بلين برو خرابي بروا وبتايبتي أيش أو كارتانا بكار بهنات که فعلاً آوان قازانش که یعنی آو کارتانی که آوان هیاتی مسئله نوتا مسئله بودجه مسئله پاره مسئله پیشمرگی مسئله چونتی هاو کاری کردنی هزی پیشمرگی دلیل ملاطانی تا که ابی آمان همون لرگی نه آوان دو بل رگی بخواه بی آب کارتانی که آوان بکاری هنر آزور ل کارت کاری اما به هستره باش بله که گنا رسیم اوتا یعنی بخسکانی ما مصابه روزه بید یعنی سرجم لعنه کان و هزا کردی کان که لهریم کردستان دا بونیان هی یعنی رازینین ل استی او پیوندی یعنی که لهریم کردستان با بغداد و دبستیت او هوکاری امتشیه و بو آن رازی بونه هی دکرید یعنی ل سالی ده هاتو دالم هم قیرانی که روبروی ناوچکو عراق و لهریم کردستان بو تو باشی او بو استی ام لگل بغداد ماملو پیوندی بستی خویل راستیه که کاری یکم که شکانی عراق یه شی استراکچری بونیوین یعنی عراق پیکاته کی موزاییک و ناهموجینیه. هلا سرتای دروز بونی او آب و سرتای دروز بونی او لبیست کنن. عراق به مشکل آتو پیکاته کی موزاییک ناهموجینی هب و لذای روخانی باسیج. و کوچون لسرتای دروز بونی او بزرگ امسی پیکاته اول کندراون بیکوا لذای روخانی باسیش او هر بناتعاری اما بیکوا بین. یعنی همشی عصون و کرد و تنانات اش تاش پیوندی کنی اما لگال بغداد لپیوندی کنیش سنت لگاشی عباقشتره. اویک دو هم ببود چونی من ام پم قیرانانی که لیوان بغداد و هولیر هست اما نکری همی بخینه از تو حکومت عراقی پی من وابی حکومتی هریم کسانی هیچ بر پرز نیه قصه ای که عادل عبدالمهدی هست ل ما را بر دو داکر دویتی بله اما ایم چهاری هریم این ولام مام داده و آیا حکومتی هریم خوب حکومتی که فدرال زانه لام سیستم سیاسیه و آماده نو تکیمان را دست که
تا ئێمە بۆ جێی بۆ بنێرین یان بە تەواوی هەموو لینکەکانی ئێمە ئەوە ئەبدرێ و ئێمە هیچ چاوەڕێک ناکەین و بۆ ئەمە توێتی من تا ئێستا چاوەڕی عەبدوڵڵا عەبدوڵڵام ئاشتی هەورامی جوابم باتەوە تا ئێستا جوابێکی نەداومەوە ئەم قسەی منتەقیە یعنی حکومەتی هەرێمی کوردستان کاتێک ئەلتەرناتیڤێکی پێنیە بۆ پسرانی کۆتایهاتنی پەیوەندیەکانی لەگەڵ عێراق پێویست نەبوو ئەم کێشەیە دروستکە ئەم قەیرانە دروستکە ئێمە وتمان ئێمە ئەلتەرناتیڤی ئێمە ئەوەیە کە ئێمە خۆمان نەو دەفرۆشین دەی باشی ئێمە لە ماوەی دوو ساڵی ڕابردوودا نەو دەفرۆشین تا ئەم لەحزێش ڕۆژان نزیکی 750,000 بەرمیل نەو دەفرۆشتێت لە ڕێگای بەندەری جیهانی تورکیەوە باشە ڕۆژانە 450,000 بەرمیل لە نەوتی کەرکووک ڕوا لە ڕێگای بەندەری جیهانەوە داهاتەکەی کوا کە ناتوانی ئیدارەی وەزئێتی ئابووری ئەم وڵاتە بکەواتە بە بۆچوونی من پێویست نەبوو پەیوەندیەکانمان لەگەڵ عێراق بە تەواوی بچڕێنین کە بۆیە ئەم سەردانانەی کەوتم فەرقی هەیە من پرسیارم کرد بۆچی لە ئاستی باڵا بستنەوەی گۆڕان و پارتی دیموکرات کوردستان کەسێکیان نەنار دوو کەسیان نەنار لەسەر ئاستی مەکتەبی سیاسی بەم شکڵە ناتوانی پەیوەندیەکانی خۆی لەگەڵ عێراقەوە بەڵام ئێمە قەناعەتمان وایە ئەمە دیوێشێتی کە حکومەتی هەرێمی کوردستان لێی بەرپرسیارە لەم قەیرانە دیوەکەی تریشی بێگومان حکومەتی بەغدا بە شیعە و سوننەوە تێڕوانینێکی شۆڤێنیانەی تائیفی مەزهەبیان هەیە بۆ مەسەلەی کورد ئەوان هێشتا پێیان وایە لە عێراق کورد و عەرەبەژی پیانوانیە کورخاوەنی هەرێمێکی فیدرالی سەربەخۆیە ئەزموونێکی تایبەتی هەیە جیاوازە مەسەلەی مەزهەبی بۆ هەرێمی کوردستان گرنگ نییە هەرێمی کوردستان بەشێک نییە لە ڕاستەوخۆ بەشێک نییە لە ململانەی مەزهەبی شیعە و سوننە کە 1400 چەند ساڵە بەردەوامە ئێمە بەشێک نین لە ململانیەکانی ئەوان لەگەڵ تورکیا و ئێران ئێمە بەشێک نین لەوەی کە لایەشیان پشتیوانی لە داعشەکا و کۆبوونەوەی نهێنیەکە و تەنانەت لە ناو هێزە کوردیەکانیشا ئێمە یەکێتی نیشتیمانی کوردستان بۆ منە تێڕوانێکی تێڕوانینێکی دەقیقی هەیە بۆ ئەم مەسەلەیە یعنی دیوێکی تری عێراق گیرۆدەی مەسەلەی گەندەڵیە بۆ نمونە کاکاوڕێ لە ماوەی 13 ساڵی ڕابردوودا حکومەتی عێراقی لە دوای روخانی بەسەوە لە ماوەی 13 ساڵی ڕابردوودا بای 850 ملیارد دۆلار نەوتی فرۆشتووە لەوە نزیکەی 350 ملیاری دزراوە لەلایەن بەرپرسانی عێراقەوە و لەو 850 ملیارە 200 ملیارد دۆلاری هاتوو بۆ حکومەتی هەرێمی کوردستان کە بەداخەوە ئێستا ئێمە تووشی گرفتی ئابووری بوون مەسەلە بێ بەرنامەیە لە ماوەی ڕابردوودا عەبادی 125 وەزیر و ڕاوێژکار و جێگری سەرۆکوەزیرانی لابردووە بە تەنها یەکێ لە جێگرەکانی سەرۆکوەزیران 7500 هەبووە 30 سەیارەی هەبووە و موچەی ئەندام پەرلەمانەکان 50 ملیۆن دینارە ئەندام پەرلەمان و وەزیری عێراقی هەبووە لە یەک سەفەری بۆ دەرەوە 260,000 دۆلاری وەسڵ هێناوە تۆ خەرج کردووە ئەمانە دەرەنجام ئەمەیلێ ئەمە بێگومان بەشێک لەمە بۆ هەرێمیش ڕاستە هەر بۆیە حکومەتی عێراقی ساڵانە لە ئامارەکانی ڕێکخراوی شەفافیەتی نێودەوڵەتی لە لیستی سەرەوەی سەرەوەیە تەنها ئەفغانستان و سۆماڵ و کینیا پێشیەکەون بەردەوام لەبەرەوە ئەم سیستەمە سیاسیە بەم حاڵەوە ناتوانێت ئێرەوڵات ینی بەغداش هۆکارە بۆەوەی کە ناتوانراوە پەیوەندیەکان لە ڕابردوودا لەگەڵ هەرێمی کوردستان بەرەو ئاستێکی باش و لێکتێگەیشتنیشی گونجاوبێت بێگومان حکومەتی عێراقی وەکوتم هەتا ئێستا ئەم هێزە سیاسیانە لە ئیلمانیانەوە بۆ ئیسلامی لەم پەڕی لیبرالیانە بۆ پەر رادیکاڵ تێڕوانینێکی نێگەتیڤیان هەیە بەرامبەر بە مەسەلەی کورد یعنی بۆ نمونە لە ماوەی ڕابردوودا مەقالی یەکێ لە نووسەرە مەغریبیەکانم خوێندەوە ئەڵێ بۆ نمونە ئەڵێ هێزەکان ئەڵێ هێزە سیاسیەکانی شیعەش و سوننەش عێراقیش و وڵاتانی عەرەبیش نیگەرانن لەوەی کە داعش مووسڵی داگیر کردووە نیگەرانن لەوەی کە کورد کەرکووکی داگیر کردووە ئەم تێڕوانینە تێڕوانینێکی عەرەبی شۆڤینیە لەوە سەرچاواگرێ تێڕوانینیان بەرامبەر بە کورد وەکو پێکهاتەیەکی سەرەکی بەشداری سەرەکی فاکتەری ئەساسی لە ڕوخانی بەعز فاکتەری ئەساسی لانیکەن لە بنیادنانی دیموکراسی لەم وڵاتەیە ڕۆڵی هەبوو ئەوان ئەو تێڕوانینەیان نییە و هەمیشە ئەمان ئەڵێن چی هەمیشە ئەڵێن ئەمانە ئیسرائیلی دووە من لە منتەقەکەیە هەمیشە ئەم قسەیە دووبارە کەن هەمیشەیان ئەوێ بڵێن وڵاتانی عەرەبیەکەن بە لوبنانی زە و بە بەڵخانەکردنیەکەن ئەم تێڕوانینە بە بۆچوونی من بۆیە بە بۆچوونی من تا ئێمە پێم وایە جیابوونەوەمان لە حکومەتی عێراقی باشترین ئەگەرە بەڵام پێویستمان بۆیە ئەلتەرناتیڤمان چی ئەگەر ئەمە نەبێ ئەمە زۆر گرنگە و لە ئێستایە بۆ نمونە قۆناغی پۆزداعش بە بۆچوونی من قۆناغی بەریەککەوتنی نێوان کورد و عەرەبی یعنی شیعە و سوننە بێ خەتی تەماسی ئێمە لە ڕابردووە بە تەنها لەگەڵ سوننە بوو کە لە زاخۆ دەست پێکرد لە مست و شنگالەوە دەست پێکرد تا جەلەولا بەڵام ئێستا بەشێکی لەگەڵ شیعەیە بۆ من لە ماوەی ڕابردوودا بینیمان بەریەککەوتنەکانی نێوان حەشدی شەعبی لە خورمات و لەگەڵ هێزەکانی هێزی پێشمەرگە دەرەنجامی ئەوەیە و بۆیە بە بۆچوونی من لە ئێستایە پێویستە ئەو پەیوەندیانە ئاسایی بکرێتەوە ئێمە هاتین ئەلتەرناتیڤ وامانزانی تورکیا ئەلتەرناتیڤی پەیوەندیەکانمانە لەگەڵ عێراق بەڵام دوو بەڵگەت بۆ بێن مۆکە هیچیان ڕازین یەکێکیان ئەوەیە کە هەتا ئەم لەحزەیەش پارەی فرۆشناوی نەوتی کوردستان شەفاف نییە و ئەوان
تێڕوانینێکی سیاسی استراتیجیان نیە بۆ کورد، تێڕوانینی ئەوان فقط تێڕوانینێکی ئابوریە و بەرژەوەندی ئەوان لەگەڵ ئەمە یەک. دووهەم، کاتێکە خۆیان هۆکاری سەرەکی بنیادنان و پشتیوانیکردنی داعشن بۆ بەریانداوەتە جیهانی هەرێمی کوردستان بۆ تێکشکاندنی ئەم ئەزموونە و ڕوخانی کانتۆنەکانی خۆراوە، ئێمە کاتێکە داعش دێ خودی بەڕێز بارزانی ڕایگەیاند کە ئێمە پتاوەی پشتیوانیمان لە تورکیا کردووە و تویانە ئێمە لەبەرەوەی کاتی هەڵبژاردنەکانی سەرکۆمارە و قونسوڵیەمان لە مووسڵ ناتوانین هاوکاریتان کەین. لەبەرەوە تورکیا بۆمان دەرکەوت نەک ئەلتەرناتیڤ نییە. تورکیا یەکێکە لە دوژمنەکانی هەرێمی کوردستان. تورکیا ئێمە بینین ڕۆژانە بۆ مەعلوماتی زەنابێت باز لەوە کرێت کە تورکیا ئەو پۆلیسانەی کە هێشتا ڕۆژانە خەڵک سوکایەتی بە گەنجی باکوورەکەن ئەیان کوژن لیانەدەن تەنها لە مانگی حوزەیرانەوە 186 گەنج و خەڵکی سیڤیلیاندا، باز لەوە کرێ ئەو داعشانن کە خۆی پەروەردەی کردوون بەڵام بەجلی پۆلیسی سەربازیەوە دواتر دێمە ولاد و کۆمەڵە تەوری تریش ئەوروژێنین. بەڵێ مامۆسا ئارام، دیارە ئەگەری جۆت لە قسەی میوانەکانم بێ لە سوودی کورسات نیوز، یعنی باز لەسەر ئەوە ئاکرێەوە قسەکانیان بەو ئاراستەیە کە پەیوەندیەکانی هەرێمی کوردستان زۆر جار پەیوەندی حیزبی بوون یا تاک حیزبی بوون لە بەرامبەر بەغدا و لە بەرامبەر عراقدا. تا چەند یعنی لەگەڵ بۆ چوونەیە کە پەیوەندی هەرێمی کوردستان و بەغدا لەسەر ئاستی حیزب بنیاد نراوە و ئەگەر وایە چێ بەرپرسەلەوە؟ بەڵێ بەڵێ، خۆی پەیوەندیەکانی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی مەرکەزی پەیوەندیەکان لەسەر ئاستی حکومین بەر لەوەی کە ئەم حکوومەتە بنکە فراوانە تشکیل بکرێت، پێشتر یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ پارتی دیموکراتی کوردستان و چەند لایەنێکی تر بەشداریان لە حکوومەتی لە کابینەی ڕابردوو حکوومەتی هەرێمی کوردستان کردبوو و حاڵەتێکی ئاساییە ئەگەر بێت و ئەو کات وەفدەکانی حکوومەتی هەرێمی کوردستان سەردانی حکوومەتی مەرکەزی کرد بێت لەم لایەنانە پێک هات بێت بەبێ ئەوەی بۆ نمونە گۆڕان یاخود یەکگرتوو یاخود کۆمەڵی لەگەڵدا بێت. لەبەرەوەی ئەو کات ئەوان لە حکوومەتی هەرێمی کوردستان مشارک نەبوون و ئێستاش دەمەوێت یەک بۆچوونێکی هەڵا ڕاز بکەینەوە. ئێمە بە بڕوای ئێمە پەیوەندیەکانی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ بەغداد نەپچراون، بەڵام لە ئاستێکی وەکو پێویستدا نین. بۆ نمونە ئەگەر بێت و تەماشای ماوەکانی ڕابردوو بکەین، ئێمە نوێنەرانی ئێمە لە پەرلەمانی عراقی تاوەکو ئێستا وجودیان هەیە و زۆر بەجددیش لەو مۆزوعانەی کە دێنە پێشەوە بە تایبەتی لە پرسە یاساییەکان و لە مەسەلەی موازنە لە ماوەکانی کەنەبچڕاوە هۆکارەکەی چییە؟ بۆچی نەخراوەتە ئاستێکی باڵاوە؟ بۆچی پەرە پێ نەدراوە بۆ پەیوەندیانە؟ بەڵێ، ئەوە کوت لە کوردستانیەکان بوون بەیەکەوە هەوڵیاندا ڕێگری بکەن لەو هەوڵی کە هەبوو کە دەیانەویست نزبەی حکوومەتی هەرێمی کوردستان لە 17 بێتەوە 13 و ئەمن ئەوە بەدەستکەوتی نازانم. بەڕاستی تەنها ئەمە ڕێگریەک بووە لەوەی کە لێنەگەڕێن ئەم هەوڵیان سەر بگرێت. لەبەرەوەی ئەگەر زیاتر بووایە لە 17 یاخود ئەگەر بیان توانی باە قەناعەت بە حکوومەتی عبادی دروست بکەن بودجەی هەرێمی کوردستان وەکو خۆی ڕەوانە بکات، من ئەوەش هەرچەندە حەقێکی فەرمانبەرانی هەرێمی کوردستانە، بەڵام لەگەڵ ئەوەشدا ئەگەر بێت مقارنەی بکەن لەگەڵ دوو تەعاملی ئێمە لەگەڵ حکوومەتی مەرکەزی لەوانەیە ئەو کاتە بە دەستکەوتی لە قەڵەم بدەین. جگەلەوە بۆ نمونە وەزیرەکانی ئێمە تاوەکو ئێستا بەجددی لە حکوومەتی مەرکەزی کار دەکەن و لەسەر ئاستی باڵاش پەیوەندیەکانی پەیوەندی باش هەبووە. بۆ نمونە لە ماوەکانی ڕابردوو پەیوەندی تەلەفۆنی لە نێوان سەرۆکی هەرێمی کوردستان و لەگەڵ بەڕێز عبادی هەبوو وەکو سەرۆک وەزیرانی عراق دەربارەی گەلی پرسی مهمی وەکو داعش و هاتنی تورکیا بە ناو خاچی عراق و ئەو مەوزوعانە گفتوگۆیان کردووە. جگەلەوە بۆ نمونە سەرۆکی پەرلەمانی عراقی لە ماوەکانی ڕابردوو سەردانی هەرێمی کوردستانی کردووە لەگەڵ بەرپرسانی سیاسی و بەرپرسانی حکومی لە هەرێمی کوردستان کۆب بنەوە و بیروبۆچوونیان ئالوگۆڕ کردووە و هەوڵیان داوە بەیەکەوە قسە لەسەر ئەوە بکەن کە هەوڵ بدرێت پەیوەندیەکان بەرەو ئاستێکی باشتر بڕوات. پەیوەندیەکان چۆن بەرەو ئاستێکی باشتر دەڕوات؟ ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان 10 جار ئامادەیە بە بڕوای ئێمە سەردانی حکوومەتی مەرکەزی بکات، بەڵام بەمەرجێک حکوومەتی مەرکەزی
جدی بێت لە هاتنە پێش لە هەوڵدان بە مەبەستی چارەسەرکردنی ئەو قەیرانانەی کە لە نێوان ئێمە و لە نێوان حکومەتی مرکزیدا هەیە. بەڵام ئەگەر پەیوەندیەکان تەنیا بریتی بێت لە پەیوەندیەکی شکلی و بەدیارکەوتن لەبەر چاوی کامێراکان و یاخود پیشاندانی خەڵک بەوەی کە بەڵێ ئێمە پەیوەندیمان لەگەڵ حکومەتی مرکزی هەیە، ئەمە نابێتە پەیوەندیەکی باش. بەڕاستی دەبێت پەیوەندیەکان لە کاتێکدا بەرەو باشی بڕۆن کە هەردووک لە حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی مرکزیش ئستعداد و ئامادە باشیان تێدا هەبێت بۆ ئەوەی زۆر بە جددی و بە متمانەوە بە سیقەوە هەنگاو بەرەو یەکتر بنێن و هەوڵ بدەن بە مەبەستی چارەسەرکردنی ئەو کێشانەی کە هەیە لە نێوانیاندا. من جارێکی تر ئاماژە بەوە دەکەم ئەگەر ئەو ئیرادەیە لەلایەن حکومەتی مرکزی هەبێت، بێگومان لەلایەن حکومەتی هەرێمی کوردستانیشەوە هەیە. لەبەر ئەوەی منیش لەگەڵ ڕای برادەرانم ئێمە تاوەکو ئێستا هەرێمێکی لە چوارچێوەی دەوڵەتێکی فیدراڵیدا دەبێت پەیوەندیەکانمان لە چوارچێوەی وڵاتێکی فیدراڵیدا بخولێتەوە و بە هیچ شێوەیەک لە بەرژەوەندی دانیشتوانی هەرێمی کوردستان و حکومەتی هەرێمی کوردستاندا نیە. پەیوەندیەکانی لە ئاستێکی زۆر لاواز بێت یاخود پەیوەندیەکانی لە ئاستێک بێت نەتوانرێت چارەسەری ئەو کێشانە بکات. من بەڕاستی دەمەو ئاماژە بە هەندێک خاڵی تر بکەم جگە لە مەسائلی ئابووری. بۆ نمونە لە ڕووی سەربازیەوە لە کاتێکدا کە ئێمە کێشەیەکی هاوبەشمان هەیە لەگەڵ حکومەتی مەرکەزی، ئەویش ئەوەیە ڕوبەڕووی تیرۆریستێک بووینەوە کە خەتەریاتی لەسەر ئاستی نێودەوڵەتی هەیە بۆ وڵاتان و بۆ کۆمەڵگەی نێودەوڵەتی. تەنانەت بەغدا بە هیچ شێوەیەک ئامادە نییە ئاڵوگۆڕی زانیاری و هاوکاری بکات لەگەڵ حکومەتی هەرێمی کوردستانەوە لە ڕووی سەربازیەوە. زۆربەی هەرە زۆری ئەو هاوکاریانەی کە دێن بەغدا بە زۆرێک لە جۆرەکان چاودێری لە سەرداناوە، یاخود بەو شێوەیە هاوکاریەکان ناگەینێتە هەرێمی کوردستانەوە کە وەکو بەشێکی سەرەکی و بەشێکی باش بێت لە هەموو ئەو هاوکاریانەی کە دەگەن بە حکومەتی مرکزی. تەنانەت ئەو عملیەیە کە لە ماوەکانی ڕابردوو لە حەوێزە ئەنجام درا بۆ ئازادکردنی کۆمەڵێک دیل کە خەریک بوو ژیانیان کۆتایی پێ بهێندرێ لەلایەن تیرۆریستانەوە، بە هیچ شێوەیەک ئامادەی هاوکاریکردن مەلاحەزەشی هەبووە. بۆیە بەڕاستی حکومەتی مرکزی بەو شێوەیە هاوکار نییە تاوەکو ئێستاش حکومەتی هەرێمی کوردستان بەرەو پیری بڕوات، و هەر کاتێکیش ئەو هاوکار بێت حکومەتی هەرێمیش هاوکارە. و خاڵێکی تر ئەگەر ڕوخسەتم بدەی لە ڕووی مەلەفی نفتەوە، بەڕێزان ڕاستە ئێمە هەرێمێکین لە چوارچێوەی دەوڵەتی فیدراڵی، بەڵام لە ڕووی تیۆریەوە بەهۆی ئەو پێشکەوتنەوەی کە ئێستا لە بواری پراکتیکی و لە بواری جێبەجێکاریدا تەدبیق دەکرێت لە وڵاتانی فیدراڵدا، وڵاتانی فیدراڵ لەو چوارچێوەیە دەرچوون کە سەلاحیاتی تەنیا چەند جۆرە ڕێککەوتنێکی لاوەچی بدەن بە هەرێمەکان. ئێمە چەندین هەرێممان هەیە لە وڵاتانی جیهان کە زۆر بە دەگمەنی بەڕاستی باسی لێوە دەکرێت. بۆ نمونە یەکێک لەوانە هەرێمی کیوبیکە، بە جوێرەی تیۆریەوە بە جوێرەی مەفهومە نوێکانەوە زۆر ئاساییە هەرێمێک لە چوارچێوەی دەوڵەتێکی فیدراڵی گرێبەستی جگە لە گرێبەستە لاوەچەکان. بۆ نمونە گرێبەستێک لە جۆری نەفتەوە لەگەڵ وڵاتێکی دەرەوە واژو بکات بە مەرزێک هەم مەوزوعی بڵێن گرێبەستەکە و هەمیش ئەو دەوڵەتێکی گرێبەستەکەی لەگەڵ دەکرێت دان بەوەدا بنێت کە گرێبەست لەگەڵ هەرێمێک دەکات لە چوارچێوەی دەوڵەتێکی فیدراڵی. بۆیە ئەگەر پێمان وابێت ئێمە لە هەموو بوارەکان تەنانەت لە مەسەلەی نەفتیشەوە دەبێت بگەڕێنەوە بۆ بەغدا، پێم وایە ئێمە هەرێمی خۆمان لاواز دەکەین. و سەرەڕای ئەوەش برادەران ئاماژەیان بە خاڵی کرد کە شەفافیت نییە لە مەسەلەی نەفت و ئەو شتانە. منیش لەگەڵیام و بەڵێ شەفافیت بە شێوەیە نییە، بەڵام دەبێت ئەو پرسیارە ئاراستەی لیژنەی باڵای سەرچاوە سروشتیەکان و نەفتی غاز بکرێت لە هەرێمی کوردستان کە بە سەرۆکایەتی بەڕێز کاک نێچیروان بارزانی و کاک قوتاب قوباتاڵ
طالبانی و وزیری دارایی و ایتر او وزیری زور باشه ما مسا آرام نزمدیم بله لطوار سوی او لجنه زانیاریان هی لسر ملفی نفت بله دواتر دیم اولاد ما مسا بهروز یعنی هم ولایت پیشوتر ها را بول لسر ویک دوستی اداره دانی پیوندی کن لگال بغداد یعنی کم تازور لواز بول هندی کات و سات و زمانی خویدا برای برزد یعنی اداره دانی پیوندی کن من لگال دراوسی کن و لگال ولاتانی اروپا و لگال روش آوا و لگال پارچکان ایدی که کردستان و پارتکان که ل روش آوا و ل باکور و ل روشلاتان ام اداره دانه چونه ل چه استیک ده و چه ایده بله اما که ارام باسی کتی پیوند کامن هنگ لرگی حکومت و که پارلمان پارلمانتار وظیفه کی خویه کندام پارلمان عراقیه به موجود بیاره لگن سر که شاعر عراقی کن که هریم کردستان پیو بند یعنی پارلمان نکته وی که همو پیوند کان هریم کردستان لرگی پارلمان و با بغاو با شون کاین تری وسیله تو اکیریت بزن بون منم چند جاری کتی شد لب برنامه ن باسم کرد و گفته ارش مثلا اون سی و ابوه حکومت هریم کردستان وزارتی که با بنای وزارتی مفاوضات چون ل دولت فلسطینی وزارتی او معنی به مفاوضات کردن لگل اسرائیلیان لگل آن کانتر بون مون اگر ل هریم کردستان وزارت که با بنای وزارت هریم و کاروباری مفاوضات ویان بیاد گویند هست دزگاه کتیه بود دام مزرایی کتیه بود ام دام مزرایی این دام مزرایی که نشتمانی بود هیلا کی سیاسی داری کرایی بود خلقانی شارزا و معنیان دام نب امانه هل صابانه با بنیاد نانی چون نتی پیوندی کن جاتش با روینوی گرچه کن بیان چه با درس کردنی دوز بید بته بته لگال بغداد انجا لا نکانی تر یعنی بله متاسا ام مادام امنه بله انجامی نبودی او اما بینین پیوندی کن نک حزبیش بود نکو برادران آماده‌ام پیک زوزر چوته استیشتی شخصی اونی هنی بون مونا ببر دوامی براز بس بارزانی لرگای دو سرکرده بالای پارتی دموکراتی کردستان و بنی هنی پیشتر دکتر روش که جگری سرکی انجمنی وزیرانی عراق بود و هر وحال کر لرگای براز اشار زیبر که هم پیشتر وزیری خارجی بود استا وزیری دارایی حکومتی عراقی ابین ببر دوامی لرگی ام دوانو پیام این هنی انره بو سرکرده کانی عراق ما وی پیشوی چتین شمانی کورسان لرگی سرکرده شیعکانی و بلا متابتی کسی کو کاک عادل مراد بهو شیعبونی بهو عطفی مذهبی و امانه دائما بلا این خطه کی پیوندی ها بو لگل مرکز لگل حکومتی عراقی بلا مبینین ام شوازان ام آلیتیانا ام میکانیزمانا خدمت با پیوندین اجتماعی هریم کردستان ناکن بوی اول بری آوانا دامزرایی که با برون و آشکرای ام دامزرایی حال بسته با کاری دوراسی و درس کردنی پیوندی کرد. اما بو ناخو و بو پیوندی لگل بغداد. ای بو درو یعنی. بل اکری همه مؤسسه که کاره اکری همه مؤسسه دیسکی هبه یعنی دو اینی هبه دیسکی پیوندی لگل حکومت عراقی بسته فکر بیکا پیوندی ولاتانی دوروبر و بتابتی ایران ترکیه ولاتانی عربی بجای ایران و ترکیه، انجا ولاتانی نیو دولتیش بجای کتی اروپا حتی ولاتانی بلن دورتیش برایم با مثلاً با سین و با ولاتانی تریش که بینی نم پیوندی اقتصادی کن پیوندی سیاسی کن با برداومی اسم حالتانم ول آره، بلام ام مؤسسه نکرا و یعنی اگر آم دام زرایه بوده اکرا است اما مزاین زور بی زوری کیش کن بوچی اگر تو بته بتهم اما جب خاله کی ترکم، اما که باسی اوکرا هم من سر و کوکین کپیشتر تقمی مالیکی. بهوی گرچه بناوی ملایانه کن، وای کربو که میکانیزمی پیوند کن قلب حکمتی عراقی با آسایی کردن و آستنگ بی، یعنی آسان نبی. بله من دوای اوی که امستاف تازه هات، استافی بلین، اوی که پیشتر ربطی سرکی با نوری مالکی، او شهرستانی بود مثلا نو تاتون تربو، که او مرج آس مرج تعجیزی ها بود، مثلا بوناوت، هم مرج کانی او که ابوا همو نوتی هریمی کردستان، نوتی عراق تنها در رجی یک شریکه، شریکی سومو بفروشه. بله عادل عبدالمدیان تارا ذکر او تربولا شهرستانی. اما دوایل هریم کردستان که وقتی گرنگ نیاد ل خارجی شرکای سوموش به هر شرکای که ترب فروشه و حتی به شرکای ناوخویی به شرکای نیو دولتی به بالام گرنگ آواه لزر لجر اشرافی وزارتی نوتی عراقی که ل نو وزارتی نوتی عراقی دام زرایی که بنابی لجنه مفتشین. ام لجنه بیت سپرشتی چونیتی فروش نکیب کات چونیتی دهات نکیب کات چندیک فروش راود. یعنی اما براسی با خوی کرانه ویک بو اما هنگایک بو که استفاد تازه که عبادی لرگای کسانی و کوعدل عبدالمهدی که همیشه دوستی بدوستی کردند لول شاخکانی کردستان باشند لگال همون لعنت کنیش پیوندی باشد چه لگال یکی تیش مانی کردستان چه لگال پارتی دموکراتی کردستان و تعبتیش لگال بسیاری گران شر پیوندیم باشه باید کو پیوندی شخصی میجوی که هم با بله ببینی هریمی کردستان دیسان و نتوانی او فرصتش استقلال که بو اوی که با پیوندی کامن باشه برای من اگر اما تعامل ما بکرده استجابه من هوا با استاف تازه
لانی کم اساکر اگر ام لصایح و به هات اگر وکو پیشوش نبابا تشکی عراقی جمع توشی ازمی داره ای بوا لانی کم اساکر ازمی موچمان نام کرد لرا بردو ده یعنی زور تحملی بغدای کر لهندی رو بلان بغدای بو که تحملی هرمی نکردو و بپی داوی کرد نجوم بلان بلان همیشه آنش بیانوی هم بدست من نامی لرا برگری لبغام گیم همیشه برگری لانی کردستانی بکنی رو بلان بلان این هرمی کردستان بیانوی زور یا و ببغا که توانیتی او بیانوانا استقلال که هر بون من اسهات نی ترکیه بو ایران بلا اما اساب لین وزارتی در وی عراقی ابروها رشای کرد پیشتر عبادی ابراهیم جعفر راس پر بو کلاری قانون دولی و امر روسیه پیامی داد به ترکیه اگر بیاد تو مواجهی دیاری کراو و صاحب نکا و کاتا بیر ل خیاری عسکری اکرده تو و هر ابراهیم جعفری بو اماجی بوده که مسعود برزانیش پیامی نارد و با حکمتی اتحادی که پی نخوش نگران با هاتنی ترکیه اما برسمي اعلاني نكرس رجعتي هرم بلان الرقي بامر الله الرقي بيونديشي تليفوني لنيوان عبادي وسروشي هريم كردستان بسبب او مساله او مساله بالله من نال همشه برز مسعود برزاني بامن هيني للرقي ام كار شخصيه السياسيه يعني هي كردوا بلام امتش الاعلامي عراقي وزيات الام اي بي سي نقل اعلامي كردي يعني لهمان كتبه توازني تركيا وتوازني حكومه عراقي يعني ما معناتش ما تموجك بس علاقات اما حالته كثير خالك ترى ساعه حالي حاضر كيما باسكن اما بينين بو لداني داعش دو هاو بيماني هي هاو بيماني نيو دولتي هي هاو بيماني كمبيوتري هاو بيماني شخصي التحالف الستيني اما امريكا ك سد برشتيا ك او كاري بريطانيا وناتو ويكتي اوروبا وشاز دولاتي تر هاو بيماني شواريشيا كما روسيا وسوريا و ايران وعراق اما نازن كورد اسالك الكام يعني بشوي تاكتيك لقال ستينية بشوي تاكتيك لقال عراق وروسيا بلام أم تاكتيك يعني كام أنا بيا استراتيجية أم أنا دواي أما بينين براسي بيش بيني كمان هشتا نينا وتبرت شاي خو من بيش بيني ما نكردوا بيش أوش تجارتو بوي كام بيشتر أما جم بو بيكرت أما تا هريمي كردستان ناولين دزجا يجي عن رؤية استراتيجية خو من رجنا خيم بودوش بودوست ودوجمنو حوار وجفتوكو مفاوضات وأمانة إما بردامي توشي أم قيران وكشانة أبيني وبعد جاكي لدهات وزول يسا خورسترا زور باش كاقا نور وكو يعني آماجا كان وكو قساكاني هموتان آماجا بوي كا لرابردو داوا اگر بدي عيك راوي ماوي دو سال ورگرين لپيواندي نيوان هريمي كردستان و بغدا پيواندي شي آلوز و تمو مجاوي بوا يعني لنيو أم تمو مجاوي أم آلوزيا بغدا چي لكرده وي و كرد چي لبغدا ده وي و كرد اتواني يعني آماجا كاني لبغدا بدي بيني و بغداش با پيچوانوا من پیام وای لذا هاتوا کردند و نامان زکانی خوی لگا بقا برای تپیش و قناغی دوای پوز داعش قناغی پیک دادنی به بچونی من نیوان کرد وری به تابتی لس ناوت سجن او کرد و کوتهم آوان آن دینی گران ل گران وی کرکو و سریم کس آن دینی گرانی ل کنترل کرد نیم وصل ل هند عاشا او پریتر بچونی کی شوینیانی ناسیونالستانی عربی اما خاله کتر به بچونی من وای که پیوسته یعنی من لگال اندیلو بچونانه مخالفم ام سردانی وفدی چتی نشتیمانی کوردستان نه بویا حکومت عراقی بودجکه یکر بل 113 رزمه بو ان بلان خو لسایچ پاریگ نی بینیر کاگن ور لاستا پ مسئله پارا حکومت هریم کوردستان ابي او التزامات دارا یعنی لسریه تی بیدا ای نو ددا به حکومت بغا کنه ود ناداته حکومت عراق بو جنان یری بل خو دو تری هر مسئله ک پارنی یعنی مسئله ک درمانه و خوراک و تاستا امشتانه تاستا تاستا امشتانه دو کردو نردو تاستا امشتانه دی و برسمی بو نمونه و دوای اوا بون منا مسألة كا هريمي كردستان هريمي كيوبيك نية حكومة عراقيش حكومة كندية نية تولى شو أرتشيوي دستورة مسألة دبلوماسية كان مسألة هيزي سبا مسألة نوت أمانة لا شو أرتشيوي سيستم فدرالا أجر واقعيت خساكي باش خيرة تو نوتكا دي بتركيا أو باركشينا يعني خيرة تو سرداني داود أغلو سرداني أردوغان كي بلا ما مدني سرداني بغاو سرداني عبادي سرداني سيستاني بكي بابوچونی من آیا رگا کان من لگل بغان ذکریا لگل ترکیا آیا ما پیوند کان من لگل رغ باشتر بکین او یا لگل ترکیا که او کوتم داعش من بود روزکا ماشا او قسی دوایوا لو سردانه بون من برز عبادی لو فدگی شت نشتمانی کوردستانی پرسیو یم چی بکین اما من پیام تو تو پیوند کان لگل لناوش اکان مشکل تانی پیوند تان لگل سن خراب لگل کور خراب لگل ترکیا خراب لگل ولاتانی کنداو خراب
یو وابع شپیون دکان تن لگل هریم کردستان آسایی کنوا. هر بویر لسر دعوایی که تین شنیمانی کردستان با برز آبادی نوی خوی نرده تلای برزانی. بوی اگر پارتی دموکراتی کردستان و یکی تین شنیمانی کردستان او کدوم هست بیا کوا؟ به تعبیتی که پارتی دموکراتی کردستان، ام نقش رجایی که یکی تین شنیمانی کردستان هیتی لمس سردانه طرحی کردوها. ولی مکانی دعوت او به پارتی دموکراتی کردستان رو بسنوی قرانش. بیان نسرخت هاوکاری یکی تین شنیمانی کردستان کن با بوسیونیم پیون دکان آسایی بیا توا. هاوکاری چیه که نه نسرخت؟ هاوکاری و کارکی به بتوانی من بشه کی شخصی و بشه کیشی یه مهمیشه پی من وای اльтرناتیوی که من دوزی و تو و منیل عراق جابینه و قصه کدین لوی که اما من دولتی سر بخوره گیم لعراق جابینه و به واقعی به نکری اما هر سال جار خلق کن سر کلکلی دولتی کردی بلین که کنوه تی خو من فروشین اما لحمله هر بچار نکانی رابر داد بینی من برای نیتیر وام برزانی و تیل موضوع ای و هر مالک دهاتی نوتیه بی بلام انسان دهاتی نوتیه و نموچکشیه که وقت آبی پیوندی کن لگال حکومتی یعنی اما تحصیل حاصله پیش اوی پیوندی کن لگال هر ولایتی که تر پر پیوندی به لگال ولایتی عراق پیوندی کن باش بگید تو اگر اльтرناتیوی کشته اگر نه تو هیچ پیوندی کن لگالی هبی همون لینک کام ببصره نجی طبیعی جابی تو بلام آیا کرد تو آنی وبکه کن تو آنی اما بکی نکری همون لینک کانو پیوندی کن لگال حکومتی عراقی ببصره نی اما خاله کی تر ببوچونی من ام سردانه یکی دی وفدی یکی دی نشتی مانی کردستان او نگرینگی ها بو خودی یونامی خودی نتویه گرتو کن برایس خالی شوانی هم بان کردوا رایوشکاری سروکی دولتی عراق برایس دکتر فواد معصوم بر رسمی سپازنامه ان پیدا و که یکی دی نشتی مانی کردستان ام از این رولی که محوری هی و اتوانی رولی باشتری هی بی و اتوانی عراق لو قیرانانی که هی در باز که و اکره پیوندکای نیوان حریم و بغداد آسایی بیتوا بلان ببا چونی من اقصی عادل عبدالله مهدین راستا آیا برایز آشتی اورامی ولایمی شد تو آیا حکومتی هریمی کردستان ولایمی شد تو باید که نود لرگای بق اما خالی گرینگی شش کنه آیا که وقت بو اسردانه بلای یونامی و گرینگ بو لهریمی کردستان هند گرینگ نبود و بو چونی منوی که هزا کن هشتا خناعتی هم بگونه نه ولی حکومت عراقی پیوندی کنی هن آسایب کنو هشتا چایل لترکیه هشتا چایل لولاتی کتره که بو چونی من هیز من تقینیه من نال حکومت عراقی فدیت رسی قیران کانی هریمی کردستانه بلام لانی کم الترناتیوی که لترکیه باشتره لانی کم داعش که دروز نکردو قیما لگال عراق لناو پیکاتی که سیاسی ملمانی سیاسی تایفی اتنیکی ایدولوژی منه لبرو اگر ملمانی کنی بلام اما ازانین ترکیه دوستی استراتیجی هریمی کردستان نیه و بوی او پیوندی نوتیش با بسونی من تا استا پیوندی که واضح نیه لنیوان هریمی کردستان و ترکیه و او پاره که او نوتی افروشته پاره که ندریتا و هریمی کردستان بوی با بسونی من خرابی پیوندی کنی نیوان پارتی دیموکراتی کردستان و حکومت ایرا به پلی یکم کاریگری نگتیفی لسر ام کشانه هیا و اما نابی خاله که تر زوگ گرنگا که هزا سیاسی کان لهریمی کردستان حکومتی هریمی کردستان نبی به بشکل ململانی کانی نیوان ترکیه و عراق اما نبی پشتیوانی لحکومتی ترکیه بکن پشتیوانی لهنانی لشکرکشی سپای ترکیه بکن بسر هریمی کردستان یا بسر عراق لکاتی که امانه اما از این حکومت عراق نگرانه که پیوندی کان من دور خاطر و لو سردانه عبادی نگرانی لپارتی دموکرات کردستان در بری و کب آگاداری پارتی دموکرات کردستان سپای ترکیه هاتوا اما پیوندی کان من بات آسی چی خرابتر اما تخیر پیوندی کان من لگال حکومتی ترکیه بیارینه پیش پیوندی کان من لگال حکومت عراق تیک دین چی قازانجی که این لو بینه باش و اما چی قازانجی که این لوی که سپای ترکیه بیا موصل بگیره تو لکاتی که حکومت عراقی خوی بر پسیاره مفروض بو امتن سیقه لنوان هزی پیش مرگو حکومت عراقی بیا نگل نوان ترکیه ترکیه اما پی منوان بیا ترکیه اما لبیر معنی سال 1974 قبرسی باکوری دا گرتو تای سالی نه چوته دارو لسردمی شاری ناخو که وکو آشتی بحساب وکو با حولی آشتی نوانی که تین اشتیمانی کسان و پای دیمکراتی کسان هاتو لشاری ناخو حتی استال نوچکانی کانی ماسی و برواری بالا و چوچه سینزه باره گای دزگاکانی ترکی امید نیه نکشاو تاو لبرو ایم پیویز نیه پیوندی کان من نلگل ایران نلگل عراق پیوندی کان من برین پیش به آسیک به حکومت عراقی نگران که و ایم پیویز من با پیوندی کان من پیوندی که سیاسی بیه پیوندی که عبوری بیه پیوندی که بیه که ایم دو پیکات سیاسی لنگ ملاته لنو چارچوی سیستمی که سیاسی جغرافیه که سیاسی که پیوتر عراق زور باشم بله ما مستعرم همه اول جنابت پرسم یعنی بقصی میوانه کن و بقصی که انور بید یعنی هرمی کردستان به پی یاسا و رسال چارچوی حکومتشی فدرالی ده لعراق بلام همیشه هرمی کردستان و ما مالی نکرد و کل چارچوی بغدابه پی نستم بو امت چیه یعنی هرمی کردستان اگر و ما مالی نکرد و هو کارکی چیه بغداد پالی پیونه و که ما مالبکای خود نخیر هو کاری گله گورتره
بارزان من لسرتا اماجن بو کرد اما هرمی چین لسواسیوی دولتی چی فدرالی اما با دستوری 2005 کو تایپ هندراوا بلام خالی گرنگ اویا حکومتی مرکزی امادنی وکو هرمی کوردستان هلسو کوت لگل هرمی کوردستان بکات بلکو او عقلیتی که من لسرتا و برادران جدواتر اماجن یاد بکر که استا لا بلن حکومتی مرکزی هي او عقلیت شوبینی دیوید با ارزوی خوی مرزکانی خوی بسر حکومت هریمی کوردستان دا فرض بکات اما سمپلک من هي لما وکانی رابردو لمنطقه دوزو او شوینانا چون بوکو سمپلچی بتوک چون هزت سگدارکانی میلیشیاکانی عراقی وستیان لم شوینا تعامل لگل لانه کوردکان بکن لگل دامو دزگاکانی حکومی او شوینا بکن وکو سمپلچی بتوک به همان شیوش دیانوی لئستا ول دهاتو و لرابردوش وستیانا ام تعامل لگل هریمی کوردستان بکن بلام که هریمی کوردستان قبول ناکا لبرخاطری پارتی دیموکراتی کوردستان نیه بلکو حکومتی هریمی کوردستان دیوی هیمنه خوی وکو حکومت بپارزید و بر ژوندیەکانی هریمی کوردستان بپارزید و لچوارچێوی هریمی چی بهز وکو هریم همو هریمکانی تر هلسو کوت لگل حکومتی مرکزی بکات نو لده هاتو دا او عقلیتانی که هیا هول بدرید اوی کل رابردو دا دش بکود کراوه به همان شوه دوباره بیتوا کشه کشه عبادی و مالکی و زحفری و امانانی برزان اما با کمک با واقع اقصب کین اگر کشه شخص بوایا دبوا عبادی بشی بو زهری بی کردستانی روانه کربایا بلام کشه او عقلیتی که لحکومتی مرکزی هی اضافتا با اوی ام حکومتا لتعامل کردن لگل هریمی کردستان سربخونی بلکو کوتو تجر تأثیراتی ولاتانی درو و دورو بر و دمویک اما جبه چن روم کردن ویک بلام اگر با کورتی ما مسارم چکم ماوی برنامه کمی ماو اوی که امینتو با ما مسابه روز بی بله بس برزان اما لما وكان رابرد وفد حكومتي هريمي كردستان روج بو بغداد لقال اوان دانشت اتفاقيه نفط لنيوانيان وكو نظريا ريخرا بلام يك بسيار كلالان وفد حكومتي هريمو اراستي عبادي كرا اويا اي اگر حكومتي هريمي كردستان روجانا اوان دا برميل نفط روانا بكات امادن بار بنيرن مالی عبادی عفوا لسرزاری خوی و روبرو پیان دلت نخیر لبروی ام استا بود زمانیه و دواتر باسی پیوندی کان حکومت هریم کرا لگل ترکیا برزان ترکیا دولتی کا حکومت هریم کردستان ناتوانت رگر بیت لبردم هاتنی هزکان ترکیا بو نو خاچ عراق اما واقع که ام دبی دان بو دابنین همولانه کان و اما دبی اماجه باب کین لما وكان رابردو ابراهيم زحفري وكو وزير دروي عراق و وزير دفاع بغيابي هردو كان بانجشت برلماني عراق كران لبسنيوان لقل كرا لسر اساسي اوي اول ما مسا ارم نزودين ناصرم ك بمبورا زور بداوي لبرنو ك سكانت بي ببرم تشك كاتي برنامجكم تواب وسباستكم بل او كاتي كما ابو بمولاي كاك بهروس علي كاك بهروس يعني اتواني بلين صالي دا هاتو حكومتي هريمي كردستان وهريمي كردستان اتواني بيوندي سياسي ودبلوماسي كاني ام گرجان لنيوان بغداد هریم دا برای ون تو یا خود نخیر پیش آمده که بالا جنگی زور لبر هیا هر امر با هوی سری سالی تازه عمر حکیم که گله سنبول دیارکانی شیعه و حکومتی اتحادی باسی وی کرد ولی 2016 جنگی که زور لبر هیا که حکومتی عراقی لگال کردستان هم لعنه کانی تر با پیوند کانی نبشتو پیوند کانی آسایی ترکاتو میشه باسی اون نمونه ما باسی او گرجانی دوس خورماتو کرکا او گرجانی دوست خورماتی اگر چی چند کسی کش کوچران بلام زور با آسانی رویو با پیوندی کی تلفنی نیوان سرکرده کی پیش مرگو سرکرده کی حج شعبی رویو که واتا میکانیزمی آجبونو و تبایی خاله ها و بشکامان او آسمان زور زور زیادتر لا خاله لواز کن بلام تجربه بینی با پیوندی کان لصالی بله اگر لعنت نیش شبنه اگر طرفی اگر برجوانی خوی نیش شبنه چون که اما بینی من اوی مسئله دوست خورماتو لعنتی سیم که کنه بعث کانن دسته وردن شانتی که سر رای او که خوانج رجع بلام زور با آسانی رویه او چجای مل سالینه و چوار ل شرینه خوینه و چوار لسر خوانی هاولاتیک دوای او شر رویه او تا 2000 بردم بنا کرد کوب با خوی کرد با کرد نمان توانی بلام قصی کوتاهی بو لایک اگر نور حسین گجمنی پیوندی کنم برای واش عصای رو سالی دان تو هم برایس عبادی هم هدی عمري بیان سلیمانی و واش بریار بیان و پیوندی کن تا ردیک عصایی بتو بلام با دور مدام پی ما ایم و حکومت عراقی نه تو این بدريجبم خاله خاله کتیویس ما راست که ما که
ئێما کەسێک نییە تەمسیلی نوێنەرایەتی یەکێتی نیشتیمانی کوردستان کە لەگە حکومەتی عێراقی. ئێمە لەسەر خەتێکین خەتی مامجەلالە، ئەو خەتێک کە خەتی حکومەتی نێوان کورد و عەرەب شی ئەو سنە ڕێکخستووە خەتی مامجەلالە. وەیە یعنی کەسی تر ئەمریکا هەر کەسێک لە یەکێتی نیشتیمانی کوردستان ئەچێتە بەغدا و پەیوەندیەکانمان لەگەڵ بەغا لەگەر هەڵواتی تر خەتێکە کە جەناوی مامجەلال دایڕشتووە و هۆکارێکی گرنگیش لە تێکچوونی عێراق و ئەم قەیرانانە ئێستای نێوان بەغدا هەولێر غایبوونی جەنابی مامجەلال. زۆر باشە، سوپاس بۆ هەرێک لە بەرزان ئەنوەر حوسێن ئەندامی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی، سوپاس بۆ مامۆسا بەهرۆز عەلی بەڕێوەبەری ڕادیۆی گۆڕان کە لە سۆدی کورسان نیوز لەگەڵ مامون، ئەرا زۆر سوپاس بۆ مامۆسا ئارام نەجمەدین کادری پارتی دیموکراتی کوردستان کە لە سۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵ مان بووی. داوای لێبوردنی شت لێکین کە لەبەر کەمی کات نەمانتوانی بگەڕێن وڵات ئەڵقەی پانۆراماتان پێشکەش کرا تا لە ساڵی داهاتوو پێتان ئەگەینەوە. خواتان لەگەڵ.